شێت و دێوانەی ئەو دوو چاوە شینێ بوو. ئای دڵم شێت و دێوانەی ئەو دوو چاوە شینەیە، تەنیا لوتفی تۆ هیوای ئەو دڵ غەمگینەیە. ئەگەر دەگریم دەناڵم لە تاو ئەو بێدینەیە، بۆ نازانن چی چارەی ئەو ناڵ ئەو گرینەیە. ئاواتم هەرماچێکی ئەو لێوە شیرینەیە، دەمرم سەر دەنێمەوە لە دووری ئامینەیە، دەمرم سەر دەنێمەوە لە تاوی ئامینەیە. بەڵام ژماسی. هەی تازەم یارێ گرتووە بە پەری و حۆری دەچی، هەی شەوقی ئەو دوو کوڵمانە ئێ بە مانگ و خۆری دەچی. هەی هێندە سپی و ناسکە بە چیژە کۆری دەچی، شەوقی دوو چاوی بازێت بە بلازک تۆری دەچی. پەلکە زێڕینەی پاییز بە زولفی شۆڕی دەچی، لیکاوی لێوی هارم بە ئاوی بۆڕی دەچی. دەنگی ئەوەندە خۆشە بە تەپر و دۆری دەچی، دوو چاوی بازی قەوست بە لایتی لۆری دەچی. گوڵی سووری ناوباخان بە لێوی سۆری دەچی، سەرسینژی بریقەداری زۆر بە فسپۆڕی دەچی. ئەمن زانیتم نەخۆش لۆ لای دکتۆری دەچی، ئەمن زانیتم نەخۆش لۆ لای دکتۆری دەچی. بەندە ئەگەر نەخۆش بێ ئەو دڵم لۆوی دەچی، ئەو دڵم لۆوی دەچی. ئای سەد بریا خاڵێک وایم لەسەر گۆنە سووری تۆ، سەد بریا خاڵێک وایم لەسەر گۆنە سووری تۆ. شێت و دێوانەی کردم ڕوخساری پڕ نووری تۆ، پێم بڵێ لەسەر کام دینەی، کام دینەی، کام دینەی دێمە سەر دەستوری تۆ. هیچ دەردێکم نەدیتیە وەک دەردی مەجبوری تۆ، بۆ جارێک لێم ناپرسن ئەمنم شێت و شووری تۆ. نەفرەت بێ لە هەر هەمویان مام و خاڵ و پوری تۆ، بۆ چیا تۆم نادەنێ وا دەمرم لە دووری تۆ. سەد بریا سەرینێک بام لەسەر تەختی ژووری تۆ، سێبووری دڵی منە قاقای وەک سەمتوری تۆ. بۆ عەبدوڵا شێروانی دەیڵێم بە دەستوری تۆ، لەگەڵ مەمۆ ئیسکانی هاتی مەعزوری تۆ. هەی خەڵکی نەگوێ ڕابگرن لە بەند و لە هۆندراوە، هەی دوێنێکە بە بێزاری ئەو چەند بەندەم داناوە. لە کوردستانێک دەژین پڕی کێشە و ڕووداوە، خۆزگەم بە جاری جاران ژیانەوە خۆی نەماوە. کەتینە زەمانەکی خراپمان لێ قەوماوە، ئەوڕۆ ئەگەر هەبووم بی خەڵک پێ دەرێم پیاوە. خەڵکی ئێستا کەش هەمووی لە دووی چەپرە و چەلاوە، شەخسی ئەوها دەناسم هیوایەتی ماستاوە. ڕووی ئەو زەمانەی ڕەش بێ زەمان هات و سوڕاوە، ڕووی ئەو زەمانەی ڕەش بێ زەمان هات و سوڕاوە. پیاوی مەرد پشتی شکا گەوادیش پێ حەساوە. هەیە من ناحەقیان ناگرم هەرچەکی گەنج و لاوە، ڕوو دەکاتە ئەوروپای خۆی دەداتن بە ئاوە. چەند کەسمان بینی ڕووی نەهات و نەگەڕاوە، ئێستاش گەنجی کوردستان ڕۆیشتنیان بە لێشاوە، یان بە ڕێگای وشکانی یاخود بە ڕێگای ئاوە. ئەلەو بەحرەی ئیجەیەی چەند کوڕە کورد خنکاوە، تا ئێستاش بێ هەواڵە مەیتیشی نەدۆزراوە. گەلێک دایکی بەستە زمان ئەوها جەرگیان سوتاوە، بەس مندارە فەقیرە زۆر غەریب و داماوە. کابرا ئێرە جێدێڵی لەبەر شەڕ و ئاژاوە، یاخود لەبەر بێئیشی بێئیشی یاخود مافی خوراوە. بە قورعان بە حەلەنی بە زۆرداری و بەخاوە، هەرچ کوڕە فەقیرە یەک دەقە ناحەواوە. بۆ ئەحمەد مڕادی ئەبوو ئەژدادی پیاوە، دۆستم دار و بەریتانی بۆی دەڵێم ناوە ناوە. قادری مام نەوزادی لە شێم لێ بەجێماوە. بۆ ئەحمەد کۆییە شعر و بەستە و هۆنراوە. ئەو دیکەیەم بۆ خۆش بێ چاوی من کاک شاڵاوە، چاوی من کاک شاڵاوە. ئایا دەکەم خودایە وارە تۆی پشت و پەنام، ئای چی بکەم لە دەست زەمانەی خەڵکی گۆڕایە بەعام، دنیا بێ قیمەت بووە زۆر شت دەرچووە لە تام، گەورە و گچکاتی نەما نەما ڕێز و ئیحترام، سوێن بە دین و ئیمانم بە هیچ کەس نییە تەمام، بۆیە خۆشی نەماوە لە مەملەکەتی ئیسلام، هیچی حەڵاڵ نمایە هەمووی بووە بە حەرام، هەرچی هەڵدەستێتەوە خۆی لێت دەکا بە ئیمام، ئەو دنیایە پڕ بووە لە خەڵکی خوێڕی و لەگام، هێندەم خراپە دیوە لە گشت خەڵکی بێهیوام، بەدڵ حەز دەکەم بمرم بچمە گۆڕێکی ئارام، لەگەڵ زەمانەی زاڵم هەموو دەمێ ناتەبام، لە سایەی دۆستەکانما هەرچێکی دێتە ڕێگام، کابرا تایشی پێمی دەبێ بە بەعبوو برام، ڕوو دەکەمە هەر شوێنێ وەک سێبەر دێتن لە دوام، زۆر بوون ئەوانەی جاران دەکەوتنە مەدعو سەنام، ئێستا ئیشیان پێم نییە نایەن بکەن مەرعەبام، خودای گەورە و میهرەبان چییە تاوان و خەتام، لا دڵم بوویتە کەسەر چەند پرسیاری بێ وەڵام، شێروانی پایەدار بن ئەمن سوکەی عەبدوڵام، بۆ مەمۆ ئیسکانی با دوایێ نەگری خەتام، شادی عەمە بیەمیا هەیتی ڕێز و ئیحترام، بۆ عەلی گورگەیە من سوکەی کاکە سیام، عەمەی مام فاخیری زۆر زۆر عەزیزە لەلام، بە دوو قۆڵیت بۆ دەڵێم وا لەگەڵ عەمەی برام. بەڵێ بژی سەید. یەڵا. سوێندم بە ناوی ئەڵای گەورەی هەمومان ئەوە، هەی سەیدی ئەو بەندەش دەڵێم تاکید بەدە تەختەوە، هەی بە سەبرەکەم لێ بگرن هەتا دەوم دەبتەوە، ئەو بەندەشتان لۆ دەرێم قەت لە بیرتان نەستەوە، هەندە گەنجی دەبینم بێزم لە خۆم دەبتەوە، 24 سەعات فولە ئاگای لە خۆی نیەجەوە، 24 سەعات فولە و ئاگای لە خۆی نیەجەوە، هەموو شەوان سەرخۆشە لە بۆ مارێ دەستەوە، برادەری وا هەیە مەردە دەست دەکاتەوە، هەیە بەس فشە فشە بەس زمانە بەس دەوە، ئیوا هەیە ناپیاوە لێت دەدا لە پشتەوە، زۆرم دیت زۆرم بینی دەستم لێیان شوشتەوە، ئەوڕۆ کە بوویتە مۆدیل بڵێن فران کەسەوە، های کاکە ئەوەرە سەرە خۆت چاکە و خراپەی لێکەوە، مەسەلە چی قەدیمیە دەیڵێم و دەیڵێمەوە، کاروان لە ڕێ دەڕۆی سەگ لە خۆڕا داحەوە، بۆ حەمە خۆشناوی هەدەفی بەندەی ئەوە، لەبەرە ئەحمەد ئیسکانی دەیڵێم و دەیڵێمەوە، مام سەید ساچی دەڵێ دەخوێنێ دەڵێیکەوە، مەنتق جوانی تەسویر کە دیار ئەتۆش وەرگرەوە. ئای دڵدارم خۆشەویستم پەروانە شەمعی ڕوتم، دەست هەڵناگرم لە ماڵت بۆ چێ بچی لە دووتم، بە زەردێکت دڵخۆشم بە ڕووگرژیت نابوتم، وەسیەت دەکەم گەر مردم وەرە لە دوای تابوتم، دەوەرە بم دەرێ ماسێ فیدای گۆڕی مردوتم، بەجێم مێڵە هەناسەم شێتی ئەخلاق و خوتم، شەیدای دوو چاوی باز و سەر کوڵمەی وەک یاقوتم، هەر ئەوەندەم ناخۆشە کاتێ لەگەڵ تۆ زووتم، بۆچی دەدەی عەزابم لە تۆ وایە تاغوتم، خوا دەکا باڵای تۆمی لا هەموو شتێ مەزبوتم. عەبدوڵا ئیسکانی فیدای گۆڕی مردووتم لەگەڵ مەمۆ ئیسکانی قەت ناڵێم لەیلا لوتم بۆ ئەمە پیێمی دانیشتوم بەرەو ڕووتم لە خۆشی عەلی گورگەی گڕ دەگرم وەک باروتم لە خۆشی عەلی گورگەی گڕ دەگرم وەک باروتم. ئەی من بە خۆم ناڵێم ئازا، من بە خۆم ناڵێم شازم، من بە خۆم ناڵێم ئازا، من بە خۆم ناڵێم شاز. ئەی قەتەوە عادەتم نییە، قەتیش بە خۆم نانازم، ڕوو بە ڕووی ناحەزانە کەلیمەی بە فەقازم، دەڵێ هاوی کانیە بەند و مەند و ئاوازم، های لە ڕووی کەلیمە و سەوتیش لەگەڵ خەڵکی جیاوازم، هەر هەمووی بەندی خۆمە بۆیە بە خۆم دەنازم، هەتا ئێستاش نەمگۆتیە مامۆستامە و ئوستازم، شارەزای مەقامات و عاشقی سامبا و حیجازم، شارەزای مەقامات و عاشقی سامبا و حیجازم، عاشقی سای زەروونەی و زەڕب و کەمان سەوسازم، بۆ ئەحمەد موڕادی ئەوڕۆ بە خۆم دەنازم، لەبەر دار و بەریتانی هەر دایدەگرم فەقازم، قادری مام نەوزادی جێ بگرە لە ئاوازم، بۆ ئەحمەد کۆییە هەرۆتە دۆستی شازم، هەر هەوتە دۆستی شازم. ئای چەندی لە باڵای جوانم کراس و کەوەی فیستانی داڕوا خۆی دەلەنجێنێ وەکی بەرخی عەمدانی خۆشە لا مێزگری لەناو پوش و پاوانی هەر بشێت و شەیدای ماویژ لە من ناڕوانی بریا و خەنە و کەباب دەخشێ لە نێو مەمکانی خۆشە دەستی لەملیکەی ماسکەی سەری کوڵمانی دەترسێم پێکی نەگەن جێم بێڵی بە ئاسانی لەسەر باڵای پەروینێ تووشم نێ ماڵوێرانی بۆ خواست بێنیت دەنێرم سەید ئەحمەد کاریتانی باب یەک چەم نەداتێ بمری بە بێ ئیمانی شەرتە دەستی یەک دەگرین دەڕۆین لە ئاوەدانی هەڵی دەگرم و دەڕۆم دەچینە شێخ شەروانی پایەدار بێدارۆ بۆ دارۆ بەریتانی ئەمن دارۆم خۆش دەوێ کێشان دەدا لە شانی ئەحمەدی مڕادی دوایە نەڵێی نەیزانی ئەدی قادر لە کێیە خۆم دەکەم بە قوربانی ئەمەی مام فاخیری مەردە مەمۆ ئیسکانی هەرچووکەی سیازافم مەردی و لە مەرێدەکانی هەڵمە جوانم تەسویرکە شازی کامیرەوانی دیار بە نەشەی لێدا بە هێدی و نەرم و جوانی لەگەڵ عەمەم پەنۆینا دوو برا دەیڵێن گۆرانی دوو برا دەیڵێن گۆرانی دوو برا دەیڵێن گۆرانی. وەڵا بژی سەید. خەڵکینە جێ ڕابگرن جێ ڕابگرن بە وردی هەی جێ ڕابگرن لە بەندم خەڵکی دێهات و گوندی تخوا ناحەقم مەگرن تۆزێک دەیڵێم بە توندی خوا ناحەقم مەگرن تۆزێک دەیڵێم بە توندی زۆر بە خراپی شێواوە هونەری میلی کوردی قەدیمە گۆرانیان دەگۆ فەقێ ئەمینە و مامەندی یا سەید عەلی سەردەشتی مامۆستای بەستە و بەندی شەهڵ لە جێد بەهەشتا سمایل ڕۆشتی مردی سمایی سەردەشتی کرد مایل سەردەشتی کردی گەجەل و گوزەل بردی تا ماوم یادت دەکەم خەڵکیش لە بیری کردی 2000 جار سوێن دەخۆم بە دینی محەممەدی ڕێز لە گشت کەسێک دەگرم گەر بێتە قەزیای بەندی. هەی ڕێز لە گشت کەسێ دەگرم گەر بێتە قەزیەی بەندی بۆ پارە و پوڵی ناکەم من کاری هونەرمەندی گەر بۆ پارە و پوڵم کرد واتە چەندی بە چەندی هەر بەندەکی من بیڵێم زۆر شیرنترە لە قەندی بەندی من مەعنای دەدا تێدەگەن درشت و وردی هەموو سەربەندەکانم خۆشی ئەحمەد مڕادی. بۆ دارۆ بەریتانی دەزانم مەگەر مەردی. قادری مام نەوزادی ئەوە هەی دەدەم دووبەندی، ئەو کۆیەم لە بۆ خۆش بێ بەسلامەتێ ئەحمەدی. بۆ شاڵاو دیکەی دەڵێم، بۆ شاڵاو دیکەی دەڵێم، دەیڵێنەوە چی ئیمامەندی. لە بۆ حەمە خۆش ناوی وەسفی دەکەم بە بەندی، ئەو ئیسکانیم بۆ خۆش بێ دووبارە لە بۆ ئەحمەدی. دک جوانی تەسویڕکە ئاوارم خوداوەندی، لەگەر مام سەیدی دەیڵێم، دەیڵێم لەگەر سەیدی وا لەگەڵ هونەرمەند، هەی ئەشهەد و هونەرمەندیە. ئای هەزارمان شەڵا جوانم کارمان زێلای بێریاتی، جوانی ئەو های تێدانیم شاری منارە و قەڵاتی. سەری کوڵمەی دەدرەوشێ هەروەکی شوشەواتی، کراس و کەوێی لە جوانە دووریتی لە خەیاتی. هەموو عەسران دەیبینم دادەنیشێ بە ماتی، هەرکە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی. خۆی دەپۆشێ بەئادەم دەستە سەر بەردە تاتی، چەند بەناز نوێژێ دەکا دەخوێنێ تەعیاتی. دیبەگەی لەسەر جێڕم تا گوندی بیرەباتی، بۆ ڕەوا دیکەیە بیبینم بە قەباتی. ئەمن ڕەوام خۆش دەوێ یا خۆ بمرم لە باتی، بۆ شاڵاو دیکەیە سەرچاوی بەندەی هاتی. لەگەڵ ئەو کاک ڕێکانەی دەزانم کارەساتی، بۆ ئەڕکان دیکەیە ئەو گۆرانیەی خەڵاتی. دیار بەن لە شەی لێدا نایڵێم بە کزوماتی، لەگەڵ ئەمە بەرێدۆی وا دەیڵێن بە قەپاتی. سمایل سەردەشتی نەما نەماوە لە حەیاتی، سەد بریا مازیاخی مردبایە لە باتی، بمردبایە لە بات. ئەیەوە هات وەوە هات تەنچێ ڕۆحم بەفیدە، ئەو دوربینم بۆ بینە تێرکەم تەماشای باڵات. بۆ ماچەکە دارزانە کەرکوکا تاک و خەبات، هەولێرت بە قوربان بێ شاری منە عەرەو قەڵات. بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات، هەردووک مامۆستای کوردن لە یادیان ناکەم هیچ کات. یەکیان سمایل سەردەشتی یەکیان گۆرانی زیبادن.